دكتور نجمدين كريم پارێزگاری کرکوک لە مراسیمێکدا پەیمانگەی ملا رەمەزانی ئیسلامی لە گەڕەیەکی ڕزگاری شارەکە کردەوە. لە وتەیەکیشدا پارێزگاری کرکوک بوونەوەی جۆرە پەیمانگانەی بە پێویستزانی بۆ بڵاوکردنەوەی ڕۆحی برایەتی و ئاشتی و پێکەوە ژیان لە نێوان سەرجەم پێکهاتە و ئاینەکان. هاوکات پارێزگاری کرکوک سەردانی ماڵی شەهید ملا رەمەزانی کرد و دووپاتی کردەوە کە لێکۆڵینەوە لە ڕووداوەکە بەردەوامە تا ئەنجامدەرانی و تاوانە بە سزای عادیلانەی خۆیان بکەن. لە درێژەی گرنگیدانی ئیدارەی کەرکووک بە سەرجەم بوارەکان و لە مەراسیمێکدا دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک پەیمانگای مەلا ڕەمەزانی ئیسلامی لە گەڕەکی ڕزگاری کردەوە. لە وتەیەکیشدا دکتۆر نەجمەدین ئاماژەی بەڕۆڵی ئەو جۆرە پەیمانگانە کرد بۆ بڵاوکردنەوەی ئاینی پیرۆزی ئیسلام و پتەوکردنی برایەتی و پێکەوە ژیانی نەوتەوەکان و سەرجەم ئاینەکان بەیەکەوە. مەعهەدە خزمەتێکە بە خەڵکی ئەم ناوچەیە مناڵ فێری خوێندنەوەی قورعانەکە و بەتەواوەتی و بە جوانی لە قورعان تێبگەن و لە مەراسیمی دینی ئیسلامی پیرۆز و پیرۆزبایی لە خەڵکی ئەم ناوچەیە ئەکەین و لە بەڕێوەبەرانی مەعهەدەکە و ئینشەڵا سەرکەوتووە بن لە کارەکانیانە بۆ خزمەتی خەڵکی کەرکووک. فعلاً پێویستە خەڵک بە جوانی و بەڕوونی لە مەعنای قورعانی پیرۆز و لە ئاینی ئیسلامی پیرۆز تێبگە، ئەوە زۆر زۆر گرنگە، چونکە خەڵکانێک هەیە بە ناوی دینەوە ئەچم کاری خراپەکەن، کاری وا ئەکەن، هیچ پەیوەندی بە ئیسلامەوە نییە. جا لەبەر ئەوە ئەم جۆرە شوێنانە بۆ فێرکردنی خەڵک کە ئیسلامی ڕاستەقینە دینێکە، دینی لێبوردنە، دینی هاوکاری یەکتریکردنە، دینی ڕازگۆییە، دینی ئەوەیە کە ئاگاد لە فەقیر بێ و خەڵک وەکو برای یەکتری هاوکاری یەکتری بکەن لە کاتی پێویستە. ئەمەیە دینی ئیسلامی ڕاستی و بە شێوەیەکی گشتی ئەوی پێڵێن ئەدیانی سەماوی خواکە ئەوەی کردووە بۆ ئەوەیە خەڵک ڕازگۆ بێ، هاوکاری یەکتری بکا، یارمەتی یەکتری بدا. و دینی ئیسلامی شەڵبەتە لە دوای هەموو دینەکانی ترەوە هاتووە، لەبەرەوە کەم و کوڕی لە شوێنی تریش بووی هەمووی ڕاست کردووەتەوە. پەیمانگەی مەلا ڕەمەزانی ئیسلامی لەسەر ئەرکی خێرخوازان دروست کرا و خوێندکارانی دەرچووی شەشی سەرەتایی لەو پەیمانگایە وەردەگیرێن و ماوەی خوێندن تێیدا 6 ساڵە و خوێندکاران دوای تەواوکردنی ماوەی خوێندنی پەیمانگاکە دەتوانن لە کۆلێژە حکومییەکان وەربگیرێن. ئەم پەیمانگایە ماوەی خوێندن ماوەی 6 ساڵە لە پەیمانگاکەمان دەرچووانی شەشی سەرەتایی وەرەگرین، پاشان 6 ساڵە ئێمە ئەخوێنن. دەرچوانی لای ئێمە وەردەگیرێن لە هەموو کولیاتە شەرعیەکان لەگەڵ کولیەی تەربیە و ئادابی ئەو قسمانەی کەوە پەیوەندیان بە مەعهەدەکەمانەوە تانیە. ئەم مەعهەدەیشە پێم خۆشە ڕوونی کەمم بۆ هەموو لایە کە لەسەر ئەرکی خێرخوازان کراوە. لە لایەکی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک سەردانی ماڵی شەهید مەلا ڕەمەزان شکوری کرد و دووبارە هاوخەمی خۆی بۆ بنەماڵەکەی دووپات کردەوە و ڕاشی گەیاند کە لێکۆڵینەوە لەو ڕووداوەیە هێشتا بەردەوامە بۆ ئەوەی ئەنجامدەرانی ئەو تاوانە توندترین سزا بدرێن. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.